باس لە بابەتێکی گرنگ ئەکەین ئەویش ئەوەیە کە چۆن گرنگی بە بیرکردنەوەمان بدەین لەگەڵ ئەوەی کە وردە وردە تەمەنمان بەرەو هەڵکشان ئەچێ گەورە ئەبین تا کامڵتر ببین زیاتریش گرنگی بۆ بدەین کە بیرکردنەوەکانمان بگۆڕین ڕەنگە زۆربەی کات ئێمە هەر یەکێک لە ئێمە ڕووبەڕووی ئەوە ببینەوە کە کەسێک ڕەنگە لە تەمەنا تەمەنێکی کامڵی هەیە بەڵام هەندێک کار ئەکا یاخود هەندێ گفتوگۆ ئەکا کە ڕەنگە هاوتای تەمەنی نەبێ یاخود ڕەنگە گرنگی بە زۆر لایەنی تری ژیانی بدا ئیتر لە وەرزشکردن بێ لە ڕوخساری بێ کە بە شێوازێکی زۆر جوان دەرکەوێ لە جلوبەرگی بێ بەڵام بەداخەوە ڕەنگە زۆر گرنگی لەگەڵ ئەمانەیا بەوە نەدابێ کە ساڵ لە دوای ساڵ خوێندنەوەی زۆر بێ، گرنگی زیاتر بە بیرکردنەوەکانی بدا، ئەگەر خۆی هەست بەوە بکا کە هەنێک لە تەبیعەتی لەگەڵ دەوروبەر گونجاو نییە یاخود ڕەنگە هەتا ڕادەیەکی باش کامڵ نەبووبێ، ئیش لەسەر ئەوە بکا کە گرنگی تەواویش لەگەڵ ئەو بابەتانەی تر کە گرنگی پێ ئەدا بەم بابەتەش بدات. جا ئێمە ئەمڕۆ گفتوگۆیەکی تەواو لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری بەڕێز ڕێباز عەلی کە بەڕێزیان توێژەری کۆمەڵایەتین و ئێستا لەگەڵمانن. کاک ڕێباز سڵاو لێ بێت و ئەم کاتەو باش. سڵاو لێ بێ بەیانی باش. بەخێر بێی سەرچاوان. کاک ڕێباز چەندە گرنگە کە مرۆڤ هەر لەگەڵ ئەوەی کە گرنگیەکی تەواو بە ڕوخساری خۆی ئەدا، بە جلوبەرگی خۆی ئەدا، یەعنی کە ڕواڵەتێکی جوانی هەبوو، لەگەڵ ئەوەشا هەوڵ بدا کە گرنگی تەواو بە هزری خۆی بدا، بە بیر و بۆچوونەکانی خۆی بدا، بە تایبەت ئەگەر هەست بکا کە لە تەمەنا تەمەنێکی هەیە کە ئیتر پێویست ناکا هەنێک بابەت هەیە ڕەنگە بۆ ئەو تەمەنە دووبارە ببێتەوە. ئەمە چەندە گرنگە کە مرۆڤەکان چەند گرنگی بە ڕواڵەت و بە ڕوخساری خۆیان ئەدەن، بە هەمان شێوە گرنگی بە ناخ و بە بیرکردنەوە و بە هزری خۆشیان بدەن. سەرەتا سڵاوتان لێ بەینتان باش. بەخێر بێی سەرچاوە. ڕاستیە ئەگەر ئەم کەون و گەردوونە چەند نهێنیەکی تیا بێت چەند نهێنیەکی تیایە مەسەلەن کە سڕی ئەم کەون و سڕی مرۆڤ بوونن یەکیان عیشقە واز لە عیشق هێنین یەکێکی تر لە سڕی ئەم کەونە بیرکردنەوەیە تۆ چۆن بیر ئەکەیتەوە لە خۆت لە ژیان لە بەرامبەر لە قەدەرەکان لە ڕووداوەکان و چۆن ئەتوانی هاوسەنگی لە بیرکردنەوەتا بەدەست بێنی لەگەڵ تەمەنتا لەگەڵ پێگەی کۆمەڵایەتی و سیاسیتا لەگەڵ شوێن و کاتا بیرکردنەوەت ئەگونجێنی و چۆن لە ڕێگەی بیرکردنەوە ئەگەی بە خەون و ئامانجەکانت لەم ژیانە. بیرکردنەوە هۆکارێکە بۆ گەیشتن بە خۆشبەختی، هۆکارێکە بۆ ئەوەی کە ئینسان بەدبەخت بێ لە ژیانا. چۆن هەوڵ و زەحمەت، هەوڵ، ماندووبوون گرنگە بۆ سەرکەوتن لە ژیانا هەندێک جار، بەڵام بیرکردنەوە چەند هێندەی ماندووبوون گرنگە. کەوابێ ئەو کەسەی کە ئەتوانێ جوان بیرکاتەوە، دروست بیرکاتەوە، زیاتر لە سەرکەوتن نزیکە، زیاتر لە خۆشبەختی نزیکە، زیاتر لە بەهای مرۆڤبوونەوە نزیکە. ئەگەر سەیری کەن مرۆڤ یەکێک لە جیاکەرەوەکانی لەگەڵ بوونەکانی ترە، لەگەڵ شتە زیندووەکانی تری ئەم گەردوونە، تەنها مرۆڤە خاوەنی بیرکردنەوەیە. تەنها مرۆڤە خاوەنی بیرکردنەوە. ئەم بیرکردنەوە یەکسانە بە عەقڵ، لەگەڵ ئەقڵایە. کاتێک ئەم مرۆڤە سوود لە نیعمەتی بیرکردنەوە وەرئەگرێ، بەڵام بە دیوە ئیجابیەکەیە، بە دیوە داهێنانەکەیە، ئەم مرۆڤە لەو ئاستەیەک ئاستێکی سادە و نۆرماڵ ئەچێ بۆ ئاستێکی باڵا. سەیری کە جیاوازی نێوان من و بەڕێزت، من و کەسێکی تر هەر لە کۆمەڵگایەکا ئەژین، لە یەک خێزانا ئەژین، لە یەک گەردوونا ئەژین. ئەو زۆر سەرکەوتووە، من وەکو پێویست سەرکەوتوو نیم. ئەو تەندروستە، من لاساغم. ئەو خۆشبەختە، من دڵتونم. زۆر هۆکار هەیە بە هۆکاری ئەو باشە من خراپم. باشە. بەڵام بە دڵنیایەوە یەکێک لە هۆکارەکان شێوازی بیرکردنەوەی ئەوە. تەمەنێکی دیاریکراو هەیە بۆ بیرکردنەوە؟ مرۆڤ کە پێ خاتە ژیانەوە تا ئەو ڕۆژەی ئەژی لە هەموو شتێک ڕائەمێن لە بیرەکاتەوە تەبعەن لە مناڵێ بیرکردنەوەکان جیاوازە لە هەرزەکاریە جیاوازە لە گەنجی و لە کامڵی دواتر لە پیریە هەموو ئەم قۆناغانەی تەمەنی ژیانی مرۆڤ شێوازێک لە بیرکردنەوەی هەیە هاوسەنگە لەگەڵ ڕەفتاریان لەگەڵ پێگەیانە. بێگومان هەموو حاڵەتێک، هەموو تەمەنێک بیرکردنەوەی تایبەت بە خۆی هەیە. بەس ئەمە نیە بڵێین بیرکردنەوەی پیرییە و بیرکردنەوەی گەنجییە. بیرکردنەوە کەسایەتی تۆ دەرئەخات، شێوازی ڕوانین تۆ بۆ ژیان دەرئەخات. بەلێ زۆر باشە جا کاک ڕێباز ڕەنگە هەنێک کەس هەبێت دەوروبەرەکەی ڕاستەوخۆ هەست بەوە بکا کە ئەمە لە تەمەنا تەمەنێکی گەورەی هەیە بەڵام بە شێوازێکی باش کاری لەسەر ئەوە نەکردووە کە بیروبۆچوونەکانیشی، شێوازی قسەکردنی، شێوازی مامەڵەی لەگەڵ دەوروبەرەکەی. هەمان شێوە گەورە ببێ یەعنی کاری لەسەر نەکردووە ئەم کەسانە پێویستەکا بە چ شێوازێک کار لەسەر ئەم بابەتە بکەن بەتایبەت ئەگەر خۆیان هەست بەوە بکەن یاخود دەوروبەر جاروبار ڕەخنەیەکیان لێ بگرێ پێیان بڵێ کە بۆ نمونە من بۆ هەڵسوکەوتەی تۆ ئیزعاجم ڕەنگە تۆ لە تەمەنا گەورە بی ئەم بابەتە دووبارە مەکەرەوە ڕەنگە ئەم ڕەخنانەشیان لێ بگرێ بەڵام پێویستەکا ئەوان بە چ شێوازێک کار لەسەر ئەم بابەتە بکەن. لە ڕاستیا ئەوە حاڵەتێک هەیە کەسێک ئەبین 60 ساڵە 50 ساڵە تا مرۆڤ مەرحەلەی کامڵی و بەرەو پیری ئەچێ تر ئەم بەڕێزە منداڵی و هەرزەکاری و گەنجی و ئەوەی تێپەڕانوە مەفرۆزە ئێستا ئینسانێکی کامڵ بێت ئینسانێکی پێگەیشتوو بێت لە ڕەفتار و لە بیرکردنەوەیە کۆمەڵگا چاوی لەمانە وەکو نوخبە ئەمانە ئەبێت مامۆسا و قودوەی گەنجەکان و منداڵەکان بن بەس پرسیارەکە ئەوەیە سەیرەکەی ئەم بەڕێزە زۆر ڕەفتار و بیرکردنەوەی مناڵ یانی ئەوە یانی ئەبینی لە قۆناغێکی شەش ساڵیە تازە گرنگی بە هەندێک لەوامح و جل و بەرگ و ئەتەکێت ئەیا کەمە ئی گەنجیە هی هەرزەکاریە ئەمە بێتە جێی تێڕامان یا گەنجە بنەوە یا جۆرێک ئیتر چەندێک هەرزەکارێک پێداگری لەسەر ئەوی کە زەواجێ بکات گەنجێک کە لە تەمەنەکەی خۆیەتی و قۆناغی سروشتی خۆیەتی ئەم پیاوە بەڕێزە ئەم خاتوونە بەڕێزە زیاتر بە تایبەتی لە پیاوان ئەم حاڵەتە ڕووەدا لە گەنجەکە زیاتر بە دوای بابەتی زەواج و بابەتە حاڵەتە زەوقەکانی خۆیان ئەڕوات ئەمە بێت جێی پرسیار من ئەم پرسیار ئەم بەڕێزە بۆ وایە بۆچی وایە بۆ ئاوا خۆی نابینێ بەردەوامی خۆی ڕازێنێتەوە بە بەردەوامی جل و بەرگی ڕەونەقدار و شتی سەیرانە و گەنجانە ئەکا دوو شتێ خاتوو ئەژین ئێمە ئەگەر مرۆڤ مرۆڤ نۆرماڵ هەیە مرۆڤی نائاسایی هەیە ئێمە مرۆڤێکمان هەیە ئەگەر با 6 ساڵیش بێ با 70 ساڵش بێ ئەگەر تووشی نەخۆشی خەمۆکی بێت بە نمونە بە دڵنیاییەوە تووشی بیرکردنەوەی سلبی ئەبێ لە ژیانە ینی مرۆڤەکە چەندێک تەجروبەی لە ژیانە بەردەوام بیرکردنەوەی سلبیە بە بەردەوامی بە شێوەیەکی نێگەتیڤ بیر ئەکاتەوە بێ هیوایە لە ژیان دایمە وزەی نێگەتیڤ بە بەرامبەر ئەبەخشێ یانی لە کاتێکا ئەمە تەجروبەی زۆر زۆر لە ژیانە زۆر نشستی و سەرکەوتن و شتی بڕیوە مەفروزە بیرکردنەوەی هاوسەنگی هەبێ پێچەوانەکەی ترمان هەیە کەسێکمان هەیە بەهۆی بیرکردنەوەی زیاد لە حەدی ئیجابیەوە تووشی شتی سێر و سەمەرە بۆ نمونە پێچەوانەی خەمۆکی بیرکردنەوە لە خەمۆکیە نەخۆشیەک پێڵێن شاد شادیبوون مانیا باشە ڕێک پێچەوانەیەوە تەمەنی 50 ساڵە 40 ساڵە 30 ساڵە زیاد لە حەد بیرکردنەوەکە ئیجابیە زیاد لە حەد ناواقعی و نالۆجیکیە مەسەن ئەڵێ من ئەبمە سەرۆکی وڵاتێک من ئەتوانم بفڕم من داهێنانێکی گەورەکەم ئایندەی وڵاتە بەدەستی منەوە هەیە یا ئەچێ لە بڕیاردانا شتی سەیر و سەمەرە ئەکا لە بازرگانی و تیجارەتا شتی ڕیسکی زۆر سەیر سەیر ئەکات یەعنی ئەم کەسە یا ئەبینی لە کاتێکا ئیفلاس ئەبێ قەرزێکی زۆر بەسەر خێزانەکەی و عایلەکەی ئەهێنێ چونکە زۆر بڕوای بە خۆی هەیەتی زۆر ئەم بڕوا بۆ خۆبوون و گەشبینی و تاقەی لە نەخۆشیەوە هەیە نەک ئەوەی کە لە ئیجابی و لە تەجروبە و لە ڕێهام بە قوت خەڵکێکەی ڕیسکەکان لە تیجارەت شتێکی نۆرماڵە بەس ئەم کەسانە جۆرێکن بیرکردنەوەیان جۆرێکە ئیتر ئەوان خۆیان لە پێستی خۆیان دێنە دەرەوە باشە. جۆرێک شاباڵێک بە خۆیانەوە ئەبینن زۆر زۆر گەورە تووشی کەت نەبن یانی ئەمە هەم تەبیعی هیچیان تەبیعی نیە ئەوەی کە زۆر سلبی بیرەکاتەوە ئەوەشی کە زۆر زۆر ئیجابی بیرەکات لەم بەینا چی هەیە پێڵم بیرکردنەوەی لۆجیکیمان هەیە لەگەڵ نالۆجیکی بیرکردنەوەی سلبیمان لەگەڵ ئیجابی مهمترین شتێک لە ژیانە ئەوەیە کە مرۆڤ بگاتە مەرحەلێک بیرکردنەوەی لۆجیکی هەبێ توانای هەڵسەنگاندنی هەبێ ئەمە من بیر ئەکەمەوە لە بڕیارێک، لە گۆڕانکارییەک، لە ڕەفتارێک، ئایا ئەمە موهیمترین شتێک ئەو کەسە ئەتوانێ هەڵسەنگاندن بۆ بیرکردنەوەکەی خۆی پێش ئەوەی بگاتە دەرەوە، پێش ئەوەی بگاتە لای ئێوە هەڵسەنگاندن کە بۆ نمونە من پێش ئەوەی باشە بم. زۆر کات باسی ئەوە ئەکەین کە هەر شتێ زیادەڕۆی بێ هەر زیانت پێگەیەنێ، هەر کەموکوڕیش بێ هەر زیانت هەر وایە پێگەیەنێ. بەڵێ. بەڵام چۆن بتوانین کە ئێمە هەموو وەکو تاکێکی ناو کۆمەڵگا بیر لە بابەتێک ئەکەینەوە بۆ نموونە بتوانین بە شێوەیەکی پلان بیرکردنەوەکانمان جێبەجێ بکەین نەک ئەو بیرکردنەوەی کە ئەمن هامە ڕاستەوخۆ دەست بەمەو شتە و دوایی زیانیشم پێ بگەیەنێ ئەمە پێویستی بە کاتە ئایا بیرکردنەوە ئەتوانین کاتی بەینێ تاوەکو ئەو ئامانجە بەدەست بێنی کامانەوێت؟ کاک سەرکۆ گیان بیرکردنەوە هونەرە چۆن باشە. هونەری پێشکەشکاری هونەرێکە هونەری توێژەری هونەرە زانستە بیرکردنەوە هەموو بە سروشت مرۆڤ توانای قودرەی بیرکردنەوەی هەیە، بەڵام بیرکردنەوەی ڕێکخراوە، بیرکردنەوەی زانستی و بیرکردنەوەی ڕەخنەگرانە و بیرکردنەوەی داهێنەرانە ئەمانە پێویستی بە مەهارەت و تەکنیک هەیە. باشە زۆرینەی هەرە زۆری ئەوانەی کە سەرکەوتوون لە ژیانا، لە پیشەیانا، لە بزنسا، لە سیاسەتا ئەڵێ لە شەوە ڕۆژێکا ئێمە. لانیکەم چارەکێک بۆ 20 دەقە تا نیو کاژمێرمان هەیە لە ئۆفیسەکەی خۆمانە داین بەس بە بیرکردنەوە بەس بیر ئەکەین و ئیتر دا ئابڕین لە هەموو شتێکە دەرگاکە داخین ئۆفیسەکەمان دا بیر ئەکەین و بەبێ هیچ پەیوەندیەک بەس بیر ئەکەمەوە من کێم چیم ناوی خۆمە پشکنم باش کە ناوی خۆی پشکنی چیەکە ئەم بەڕێزە ئیکە کارەکانی هەڵسەنگاندنەوە کارەکانەکە گەورەترین موعجیزەیەک لە ژیانە ئەگەر من بە کاک سەرکۆی بڵێم یا بە خۆمی بڵێم frequency ە موگناتیزە لە ڕێگەی بیرکردنەوەوە ئەینێری بۆم کەونە چ ڕائەکێشی وزە ڕائەکێشی سەرکەوتن بخۆڕە خۆشببختی بخۆ ڕائەکێشی وەک وتم دوو شتێ لەسەر لەس لەم زیانە معجیزەن ینی سڕی ئەم کەونەن یەکی عشقە دوو بیرکردنەوەیە باشە کە ئەو کەسەی کە ئەیەوێت بیرکردنەوەکانی ڕێکخراو و زانستی و داهێنەرانە بێت یەک شت موهیمە تێبگات سیستمی بیرکردنەوەی مرۆڤ هاوشێوەی سیستمی ئەکاونتێکە لە جیمێڵ لە یوتوبە لە فەیسبوکە چۆن ئەم قسە یانی ئەگەر ئیسە بەڕێزت من یا بەڕێزتان لە ئەکاونتێکمان هەبێ پەیجێکمان هەبێ چەناڵێکمان هەبێ لە یوتوب لەم چەناڵە چی شتێ search کەین یوتوبەکە پێمان ئەزانێ حەزمان لە چی ئەلم سەرکەوتە نووسم مێسی ئەنواع جۆری یاریەکانی میسی گۆڵەکانی میسی تەکنیکانی میسیم بۆ ئەهێنێ بانی کە لە خەو هەڵەسم سێرەکەم کۆمەڵە شتی سەر مێسی خستە پێش چاوی ئەڵێ دیارە ئەم کەسە حەزی لەوەی هەیە کەسێکی تر هەر لەو ئەکاونتەوە دێت لە ئەکاونتێکی ترەوە search ی چێکە search ی بابەتێکی اقتصادەکە بزنسەکە دنیایە شتە یەکێکی تر باسی کەئابە و سترێسەکە لە ژیان هەموو ئەمانە هەیە باشە سڕەکە لە چیایە ئەڵێ ئەم گردون و کەونە پڕ پڕە لەو شتێک کە تۆ ئەتەوێت سەرکەوتن هەیە پڕە دزی و درۆ هەیە پڕ پڕە ئینسانی خراپ هەیە پڕ پڕە ئینسانی باش باش پڕ پڕە لەم گەونە پارە پڕ پڕی ئەم کەونەیە خۆش تەندروستی پڕ پڕە نەخۆشی پڕ پڕە بەڵام بە دەستی خۆتە تۆ کامیان ڕائەکێشیت کە دەستی خۆش ئێستا من ئەو ئەکاونتی کە لە بەردەستی من نایە لە یوتوبە بە دەستی خۆمە search ی چی ئەکەم ئەخەمە ناو مێشکم و مۆڵەکەمەوە search ەکە وەک موگناتیزە ڕایانەکێشم باشە یعنی یەکس ئەزانێت تۆ حەزی لە گۆرانیە حەزی لە مۆزیکە حەزی لە دینە حەزی لە ئایدۆلۆژیایەکی چییە ئەوانەت بۆ ڕاکە چکە search کردووە کە بیرکردنەوە سیستمی هاوشێوەی گۆگڵە یا یوتوبە کە تۆ search ەکەی کە بیر ئەکەیتەوە کاکە سەرکەوت گیان ئەوەتانە کە تۆ frequency نەری بیرکردنەوە search ە ئاوا کە تم بیر ئەکەمەوە ڕێک search بۆ بۆم بوون و کەونە ئەنێرم کە search م کرد search ەکانم چییە ئەوی کە دڵم و مێشکمە لەگەڵ یەکە contact ن ئەوان نێرم بۆم کەونە ئەم کەونەش وەکو وەک موناتیزی بۆم ڕاکێشە خەڵکێڵێ ئەین چۆن لە ڕێی بیرکردنەوە تۆ دەوڵەمەنەبی یا خۆشبەختە بی یا سەرکەوتوو بی لە ڕووی پیشەکەتەوە یانی بیرکردنەوە چی موعجیزەیەکە خوڵقێنێ خۆ یانی ئێمە ئەوەنە شتێکی قورس قورس قورسە ئەبێ هەموومان بیرەکەمان دەوڵەمەند بین نا بەڕاستی ئەو کەسەی بتوانێ بتوانێ زانستیانە بە فلتەرە و لۆجیکانە بیر بکاتەوە هەر شتێکی ئەم شتێ لەم کەونا هەبێ مەحاڵ نییە بە دەستی ئەهێنێ ئەمە قسەی مەجازی نین قسەی حەقیقین یانی زۆرێک ئەڵێن بیرکەرەوە ئیجابیانە و خۆشبەختی بەڵام سڕەکەی دەرکەوتووە کاک سەرکۆ ئای ئێستا کێ شاری سلەیمانی بەشی ئەوە خەڵکی تایە قۆڵی تۆ ببڕن فریو بدەن ئازار دەن کێشە بە دروستکەن هەر ئەخۆدی ئەم شاری سلێمانە هێندە خەڵکی تایە کە هۆک دەستی تۆ بگرن چانست پێ بەن تۆ سەرکەوتوو بکەن خۆشبەختر کەن لە ئێستاکە. بەدڵنیاییەوە کاک ڕێباز بێگومان بیرکردنەوەکان خودی خۆمانین هەر وەکو ئاماژەت پێکرد کە بیر لە چی ئەکەینەوە و ئەتوانین چی بە ڕابکێشین بۆ لای خۆمان چۆن چۆنی ئەگەر بە کورتی جوابی ئەم پرسیارم بەیتەوە ئەو کەسانەی کە هەستەکەی کە ئیزعاجی بە تەبیعەتیان هەستەکەی کە بەپێی پێویست لەگەڵ گەورەبوونیانا هێشتا هەڵسوکەوتیان بەو شێوازە نییە دەوروبەر چۆن مامەڵەیان لەگەڵ بکەن چۆن ئەگەر بە غێر مباشریش بێت تیان بگەیەنن کە کەمێک لەمەودوا ئەگەر هەتا ئێستا زۆر کاریان لەسەر بیرکردنەوە و هزری خۆیان نەکردووە، لەمەودوا هەست بکەن کە کاری لەسەر بکەن. زۆر جوانە. یانی ئەگەر بەڕێزت بیرکردنەوەیەکی نا لۆجیکیت هەیە لەگەڵ تەمەنتا ناگونجێنێ ئەکرێ وەکو دۆستێک وەک ئاوێنەیەک هەڵسەنگاندی خۆتت پێ بڵێم تۆ ئاوا بیرەکەیتەوە بەلێ. ئەوە ئەمە کاردانەوە خۆت بەراورد دەکەم بە کەسێکی تر فەرموو هاوڕێکەت هاوتەمەنەکەت ئاوا بیرەکاتەوە ئاوا مامەڵەکەی ئەم بیرکردنەوەی کە تۆ واکردوتە سەیری کە چواردەورەکەت چۆن بیر لە تۆ ئەکەنەوە تۆ وا بیرەکەیتەوە وا ڕەفتارەکەی چواردەورەکەت تۆ بە کەم عەقڵ بە بێ ئەزموون بە ساویلکە تێئەگەن ئایا پێت خۆشە کەسێک بەم شێوە مامەڵە بڕوانینە بۆ تۆ هەبێت بێگومان هیچ کەسێک پێی خۆش نییە ئەی حەل چییە وەرە. تۆزێ بە خۆتا بچۆرەوە وەک خۆراکی بیرکردنەوەی خۆت زیاد کە وەرزشە کتێب خوێندنەوەیە تێڕامان و meditation ە یۆگایە مەسەلەن سەیرکردنی فیلمە هەموو ئەمانە خۆراکی تەندروست خەوی تەندروست تەعەلوق یا ڕاوێژکردن بە کەسانێک کە هەستەکەی گرفتێک لە تۆ هەیە با بڵێن کێشە لە بیرکردنەوەکانی منا هەیە دەربارەی خەڵک جارێ خەڵکێک هەیە بەردەوام گومانی لە خەڵکی واستەکە خەڵک خراپە لە بۆسان بۆ ئەمە ئەمە بەشێکە پەیوەندی بە نەخۆشیەوە وەهمە. خۆی زۆر جار خۆ گونجاندن لەگەڵ کۆمەڵگا و لەگەڵ ئەو ژینگەی کە تیای لەوانەیە بەشێک لە بیرکردنەوەی باش بێ بۆ تۆ چونکە بۆ تۆ تێگەی لەوانەی کە چواردەورەکەو چۆن مامەڵەت لەگەڵ ئەکەن دوای ئەوە تۆ بیرکردنەوەیەکی باشترت هەبێت ئەم بابەتەی ئێمە گەر زیاتر بڕۆین لەبەرئەوەی کاتەکەمان بەرەو کۆتایی ڕۆیشت زیاتر بڕۆین چەندین لقی تری لێ بێتەوە بە هیوای ئەوەی کە بتوانین تاکەکانمان تەندروست بن بیرکردنەوەکانیان فراوانتر بێ و بتوانن بە شێوەیە لە شێوەکان لە ژیانی ڕۆژانەی خۆیانا بەو شێوەیە بیر بکەنەوە کە سوودیان پێ بەخشێ نەک زیانیان پێ بەخشێ دووبارە سپاس بۆ تۆ کاک. دەستەکانت خۆش بێت.